ئەمڕۆ الحمدللە پرۆسەی دادگاییکردنی پێنج لە چالاکوانانی بادینان بەڕێوەچوو لە پرۆسەیەکی ئازاد و عادیلانە. ئێمە زۆر لە دەستەی سەرۆکایەتی دادگا ڕازین و سوپاسیان دەکەین کە مادەکەیان گۆڕی. مادەی ئەو بەڕێزانە کە بە پێی مادەیەک لە یاسای ژمارە 21 ساڵی 2003 پەرلەمانی کوردستان ئەوراقیانی حالە کرابوو لەلایەن ئاسایشەوە، بەڵام مەحکەمە مادەکەی گۆڕی بۆ مادە 56 اتفاق على جنایە او جنحە. بەپێی ئەو مادەیە هەریەک لە بەڕێزان دکتۆر عامر خالید ئازاد کرا، بە ئیفراجکردن ئازاد کرا، بەڵام هەریەک لە سلێمان کەمال و سلێمان موسا و جەمال خەلیل ئەمانە لەگەڵ فرسەت ئەحمەد ئەمانە بۆ ماوەی یەک ساڵ لە ڕۆژی شەشی نە بۆیان حسابە، واتە ئەمڕۆ مدەکەیان تەواو بووە، هەر ئەمڕۆ ئەوانیش ئازاد دەکرێن. کۆی گشتی پرۆسەکە پرۆسەیەکی بەڕاستی لە ئەسڵدا ئەسڵەن ئەو تهمانە هەر وجودی نەبووە، بەڵام ئەمە کاتی خۆی لەبەر ئەوەی بەڕاستی نایشارینەوە مردنیان پێ پیشانداوین، بۆیە بە تایەکەی مەمنون بووین ئەمڕۆ هەر هەموان ئازاد کران. ئەسپاسیا خودێت کەم، ئەسپاسیا خودێت کەم، الحمدلله. ئەو ئەو کەسێ هاری کاریا مەکیت خودێ لێ ڕازی بیت، ئەو کەسێ هاری محاولە بووم دا بیت خودێ لێ ڕازی بیت. ئەسپاسیا هەنگۆ مەکۆن کەم گاوەتێ نەبەرەو من. ئەسپاسیا هەمی ئەندام پەرلەمانە بکەم، ئەسپاسیا خراپ کەم یا هەنگۆ خرات کەم کیژا من. ئینشاءاللە خودێت گەل هەنگو دابیت. خودێ شکر بۆ خودێ الحمدلله بۆ ڤێ ڕۆژێ ئەف ڕۆژە کو هاتیا بەرا من، ئەف مزگینیا خێرێ دایا من. شکر بۆ تا خودێ الحمدلله بەربین خودێ بەربین خودێ بەربین. شکر بۆ هەنگو الحمدلله. ئەس خوداما هەنگو هەمیا مەکوڕێ من، ئەس خوداما هەنگو سوپاسدارا هەنگو خڕا مەکوڕێ من. دادگایی ئێمە ئەمڕۆ ئەمان بینیمان، بەڕاستی ئەو دادگاییە بوو کە ئێمە ئەمانەوێ هەمیشە بیبینین، عادیلانە بێ و دەرفەتی زۆر باش بدا بە تۆمەتباران و بەپێی قانونەکانی بەردەستیان. ئێمە خۆشحاڵ بووین بەڕاستی بەم بڕیارەی ئەمڕۆ. هەموو ئەوە نییە کە ئێمە ئەمانەوێت، چونکە لە قۆناغی لێکۆڵینەوە ماوەی ساڵێک زیاترە هەموو ئەم تۆمەتبارانە زوڵمی گەورەیان لێکراوە. من دڵنیام لەوەی هیچ شتێک قەرەبووی ئەو زوڵمە ناکاتەوە، بەڵام دواجار دەرچوونی بڕیاری دادگا بە بێتاوانی دکتۆر عامر کە ئینسانێکی جوانی ئەم کۆمەڵگەیە ئێمە خۆشحاڵەکە و هیوادارین لەسەر ئەم نەمەتەش دادگاکان بەڕێوە بچن و هەموو ئەوانەی تۆمەتبار کراون ڕاگیراون کە ژمارەیان 81 کەسە ئازاد ببن و بڕیاری بێتاوانبوونیان لە دادگاوە بۆ دەرچێ.